ڕۆژی جیهانی فاشنە یان جلوبەرگە لە جیهانا لەم ڕۆژەدا هەم چالاکی چالاکی جۆراوجۆر ئەنجام ئەدرێ هەم نمایشی هەندێک نمایش هەیە کە پەیوەندیان ڕەنگە بە بابەتی ژینگەوە هەبێ بە بابەتی پۆشاکی ژنان و پیاوان و مناڵانەوە هەبێت لەم ڕۆژەدا یان زۆرێک لە براندە جیهانیەکان لەم ڕۆژەدا ڕەنگە discount و داشکانی خۆیان هەبێت یان لە نێو ئەو شوێنەی یان ئەو کۆگایی کە پۆشاکەکان نمایشەکەن بۆ هەوادارانی جلوبەرگ و ئەوەی کە ئارەزووی ئەوەیە کە جوانترینەکان بپۆشێت ڕێگە و شێوازی جیاواز دەگرنە بەر بۆ لە پێناو هەرزانکردن و داشکاندن. ئەمڕۆ ئێمە باسی ڕۆژەکە ئەکەین، باسی ئەوە ئەکەین دیارترین بە تایبەتی مۆدیلەکانی جلوبەرگ بۆ هاوینی ئەمساڵ بە تایبەتی بۆ پیاوان. تۆزە ئەمڕۆ باسی خانمان باشە بۆ خانمانتان پشتگوێ خستووە خۆ خانمان زۆر حەزیان لە فاشن و ئەم بابەتانەیە وەنیە؟ میانەکەشمان پیاوە. ڕاستەکەی. چۆنێتی گونجاندنی ئەم تەوەرە خانمانیش سوودی لێ بینن. ئەبێ خانمان سوودی لێ وەرگرن بۆی کە یارمەتی هاوسەرەکانیان بن بزانن ئێستا ئەوەی کە تۆ لەبەری کردووە بزانن چی لەبەر کەن. ئێستا ئەوەی کە تۆ لەبەر کردووە خۆ منیشم بە هەمان شێوە توان بە قاتێکیش لەبەری کەم هیچ کێشەی چیە بەس هەمان ئەتوانی ڕەنگە. ئاوا لەگەڵ ئەم ڕەنگەیا لەبەری ئای بۆ بکەی؟ ناتوانی چیە ئەی ئەمە کوای. گونجاندنی ڕەنگە و باسی گونجاندنی ڕەنگەکانیش ئێ ئەکەین ئەوە بۆ چی خانمانیش سوودی بگونجێنین هەیە لەگەڵ وایە یەکا خۆ بۆ نا هەر پیاوانیش ئاری ئەگەر ها باسی بە خۆ ڕەنگەر پیاوانیش بۆ کەین خانمان نییە. گوێ بگرە گەر باسی پیاوانیش کەین باس لە تازەترین مۆدێلەکان و دیزاینەکان بۆ پیاوان بکەین ئەمە بۆ خانمان سوودی هەیە چونکە بۆی کە یارمەتی هاوسەرەکانیان بن باوکیان بن براکانیان بن بۆ ئەوەی کە توانن بە شێوازێکی زۆر شیک و جوان دەرکەون. بێگومان جا بابەتی هەڵبژاردنی قوماش و بۆی کە جلوبەرگێ لای بەر و دوری خۆ و دیزاینەری خۆت چۆن هەڵبژێری یان نا و ئێستاش خۆشبەختانە دیزاینەر هەیە لە کوردستانا هەر بچۆرە نێو فرۆشگەکەیەوە دنیایە شتت بۆ پێشنیارەکەن ڕاستە. ئەمە شتی جوان و تایبەت بە پێی ڕەنگی پێستت باڵات قەڵەویت قیاسەکان هەمووی. ڕەنگە خۆت هەندێک بابەت هەیە هەر پێشتر هەر نەشیزانی. نەتپۆشیبێت بەڵێ. بۆ نموونە هەستکەی لێت نەیەت بەڵام لە ڕێگای ئەو دیزاینەرانەوە شێوازێکی تر بە تۆ ئینجا ببەخشێ لە کاک ڕێگای دیلان بۆرهان جلەکانەوە. یەکێکە لەو دیزاینەرانە بەدڵنیایەوە. بەڕاستی ئەمڕۆ لەلامانە بەڵام دیزاینەری جلوبەرگی پیاوانە. سڵاو لێوە سڵاو لە زۆر بینەرە بەخێر بێی کاکە جوانەکان زۆر دیلان سپاستان زۆر زۆر ئەکەم سەرچاو بەیانی بەخێر ئەم لایە باش بەیانی زۆر تۆش زۆر سپاستان بەخێر ئەکەم بێی. بەڕێزم ئەم گیان. ڕۆژە لە چییەوە هاتووە؟ بۆ ئەمڕۆ دیاری کراوە بە ڕۆژی جیهانی فاشن؟ کاک ئاری وەکو ئاگادارین ئێمە لە ساڵەکەیا چوار وەرزمان هەیە وەرزەکان لە هەموو وەرزێکا ئەبێ هەموو کەسێک بزانێت چی لەبەر ئەکات باشە عادەتەن لە وەرزی پاییزە ڕەنگە جوانەکان ئەوانەی کە ڕەنگی تاریکن بۆ ئەو وەرزە زۆر گونجاوە ئەبێ لەبەر کرێت تر ڕەنگە تاریکەکانە مەسەن قاوەییە بێجیە مەسەلەن نیلیە سەوزە ئەم ڕەنگانە بۆ ئەو وەرزە ئەگونجێت لە وەرزی زستانانە تۆزێ زیاتر تاریکە بێ ڕەنگەکان چکە وەرزێکی زۆر جوانە یینە وەرزی بەهارەوە ئیترە بێ لە وەرزی بەهارە وردە وردە ڕەنگەکان کاڵکەینەوە چکە ئیتر لە وەرزی گەرمایە عادەتەن ڕەنگە کاڵەکان جوانترە بەڵێ من عادەتەن لە وەرزی هاوینانە ئەیبینم ئەبێ ئەو ڕەنگە بەکاربێنی کە عەزێتی چاوە نەیات مەسەن ڕەنگە تاریکەکانی تر نامێنێت تەواو ئەبێ هەوڵ بەین ڕەنگێک لەبەر کەین کە هەم خۆمان هەست بە ئارامی بکەین تایە ئیسراحەت بێ هەم ڕەنگێکی فێنک بێ چکە وەرزێکی گەرمە گەرما یعنی پێویستەکە ڕەنگێکی کاڵ بەکاربێنین و عادەتەن بابەتی fashion show لە هەموو ساڵێکە ئەکرێت چونکە ئیهتیمامێکی زۆر ئەدرێ لەم بەم بوارە کاک ئاری گرنگیشە گرنگیشە بەڵێ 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 هەموو وەرزەکان هەموو مارکە عالەمیەکان ئەو شتانی کە هەیانە و کاڵانەی کە هەیانە چۆنەڵی عەرزێکن بۆ ئەوانەی کە کڕیارەکانیانن بەڵێ. باش کاک دیلان با قسە لەسەر ئەو بکەین با بزانین دیارترین و باوترین مۆدێلەکانی جلوبەرگ بۆ ئەمساڵ تایبەتتر بۆ پیاوان بەڵێ. مۆدی چیە ئەمساڵ زۆرتر مۆدی بۆم چییە بۆ ئەم هاوینە وەرزە؟ بەڵێ. بۆ ئەم وەرزە عادەتەن هەمیشە لە وەرزی هاوینە خام یەکێکە لە قوماشە زۆر فێنکەکان. ئێستا هەستەکەم زۆر بەڵێ. ئیش دەکرێ وانیە زۆر کاک دیلان؟ بەکارەیەن. وەڵایی زۆر زۆر بەکاریەت وانیە؟ بەڵێ قات عادەتەن بە تایبەتی سەر و خوار قات قات. بەڵێ بەکاریەت لەبەری کاک ئاری قوماشێکی زۆر ئیسراحەتە زۆر فێنکە هەست بە ئارامیەکی کە لەبەریەکی هەست بەوە ناکی کە تۆ گەرماتە یان زۆر زۆر تەزدیقی ڕاست. جا ئێستا قیاساتیش چی لێ هاتووە قاڵبەکان هەمووی گۆڕاوە کاک ئاری جاران قاڵبی ئەو کەسانەی کە خۆیان ئەو جلانەی کە ئەیانپۆشی. تۆزێک slim بوو تۆزێ تەسک بوو هەست بە نائارامی تەکرد یانی هەست دەکرد نامورتاحی لە ناو ئەو جلانەیە بەڵام ئێستا چی لێ هاتووە قاڵبەکان گۆڕاوە ئیسراحەت بووە یانی بۆ بە قاڵبی مەسەلەن بابەتی regular مەسەن بابەتی baggy ئەم قاڵبانە ئێستا زۆر باوە fit نەماوە بەڵێ زۆر نابێ fit بێ کاک ئاری لە بابەتی dress code ە بابەتی قات باسی قات بکەین ئەبێ fit بێ قاتە بێ fit ئەبێ dress code ئەبێ fit بێ بابەتی قات بکەین بەڵێ formal ئەبێ تۆزێک fit بێ ئەبێ مەزبوط بێ نابێ نەشازی تیا بێ نابێ قۆڵی درێژ بێ نابێ چاکەتەکەی فش بێ مەسەلەن کورت بێ پانتۆڵەکەی مەسەن زۆ زۆ فش بێ نا ئەبێ هەر کەسە بەپی قیافەی خۆی بەبێ جسم و بەپی باڵای خۆی ئەبێ ئەو جلەی کە ئەیپۆشێت بەڕاستی گونجاو بێت و مەزبوتیش بێ قیاسی خۆی بێت یانی بەڵام بابەتی casual ئەبێ حەتا مڕیح و ئیسرەحەتتر بێ باشترە باش باشترە. ئەی کە ئەڵێی بۆ قاچ ئەبێ fit بێ ئەبێ fit بێ کاک ئاری بەڵێ. ئەی زۆر جار عەیبەش داپۆشێ وانیە کەسێ نازانم من پاک نابێتەوە ئا زۆر کەس هەیە تۆزێک ئەها چوزانم ورگی هەیە قەڵەوە ئەڵێ با شتێکی گەورەتر لەبەر کەم بۆی کە ئەوانە سە من یەم بشارێتەوە. بۆ لای تۆ بۆ ناڵێم کاک دیلان شتێکم بەرێ تۆز ئا ئەو ورگە بشارێتەوە شتت هەیە وانیە بەڵێ بەڵێ. ئەوە پەیوەندی بە چیەوەیە بەڵێ بەڵێ کاک تۆزێک ئاری ئەزانی توش چۆنە باسی drop بەڵێ. بکەین drop ها ئەڵێ drop ی تۆ ئەمەنەیە من دڵنیام تا ئێستا زۆری نەی کەس نازانێ drop چیە مەسەن drop ی بە قاتەکەی تاکید تۆ زۆر شەشە کەس ژمارە ئەو بێ. ئەو بابەتی وردەکاری قاتە زۆر شارەزایی لێی نییە وایە. مەسەن ئەو کەسی کە ئەچێتە showroom ێکەوە مەسەن خاوەن پیشەکە کە شتێکی بۆ عەرز ئەکا لەوا چێ زۆر ڕوونکردنەوەی نایاتێ کاک ئاری عادەتەن ئێمە ئەو کڕیارانەی کە یەن بۆ لای ئێمە لەوا چێ من یەک سەعات بخایەنێ ئەوەنەی ڕوونکردنەوەی بۆ ئەیەم هەم بۆ کاڵاکەم هەم بۆ ئەو شتەی کە ئەیەمێ هەم وردەکاری شتەکانی بۆ باس ئەکەم بۆی بزانێت ئەگەر سوتفەتە لای منیش نەبێت بچێتە شوێنێکی تر پرسیار بکا بڵێ ئەو قیاسەم ئەوێ ئەمەوێ ئاوا ورد بێ ئەمەوێ شانەکەی وابێ ئەمەوێ drop ەکەی ئەوە نەبێت بۆ لەبەروی drop ەکان جیا کراوەتەوە کاک ئاری مەسەسە عادەتەن ئێستا ئەوی کە زۆر زۆر بەکاریێت لە عالەما drop شەشە ئیتر گەنجانێ و لە تەمەنێکی بۆ تەمەنی گەورەش گونجاوە هەنێ جار drop شەشەکان ئێستا بۆ بە comfort fit comfort fit ەکە زین چۆنە کاک ئاری عەفوو قسەژەکەی comfort fit ەکە comfort fit قاڵبێکی ئیسراحەتە لەبەرە slim نییە slim fit نەما ئەو قاڵبانە کۆتاییان هات بە هیچ شێوازێ ئێستا لە هیچ شوێنێکا نایبینم بە خۆشحاڵیەوە چونکە بەڕاستی یەکێکم لەو کەسانی من بە حەیاتی حەزم لە قاڵبی slim fit نەبووە نە لە dress code ا نە لە بابەتی casual ا مەوزوعی slim fit یان slim ئەگەر ئەو کەسە جسمی هەر چۆنێ بێت هەر نەشاز دەرێخات هەر نەشاز دەرێخات یعنی ئەگەر مەسەن ئەو کەسە ئەو ئەو کەسە مەسەن جسمی پڕ بێت قەڵەو بێت جسمی مەسەلەن تۆزێ ورگی هەبێ بە تەواوەتی نەشازەکانی دەرەخات یعنی ئەو مشکلەیە هەیە لە بابەتی قاڵبی slim fit و regular و comfort fit و ئەمانە بە خۆشحاڵی ئێستا هەمووی هەیە لە هەموو شوێنەکەی لە هەموو showroom ێک هەیە ئێستا بە خۆشحاڵیەوە. باشە کاک دیلان تۆ وەکو دیزاینەرێک لە بواری جلوبەرگی پیاوانە مەرجە بۆ نمونە کەسێک کە ئەیەوێت کەشخە و ڕاقی دەرکەوێت جلوبەرگەکەی زۆر گران بەها بێت تۆ پێمان بڵێ چۆن بە کەمترین تێچوو کەسێک بتوانێت جلوبەرگێکی گونجاو و کەشخە هەڵبژێرێت؟ قسەکەو زۆر جوانە عادەتەن ئەو کێشانە ماوە زۆر بۆ دروست ئەبێت بابەتی شتی گران و شتی هەرزان ئەمە دوو شتی زۆر جیاوازن بابەتی شتی گران دەست پێ بکەم من عادەتەن شتەکانم هەمووی quality بەرزە چکە خۆشەویستیکی زۆرم هەیە بۆ ئیشەکەم حەزم لە شتێک نییە quality ەکەی خراپ بێ بەڵام هەنێ جاریش لەواچێ شتێکت دەستکەوێ بە سعرێکی مناسب و لاوەچێ باشیش بێت وانە لاوەچێ زۆر جوانیش بێ بابەتی شتی گران عادەتەن لە لە مەعمەلەکانا لەو شوێنانەی کە ئەدورێت یان دروست ئەکرێ بە وردەکاریکی زۆر دروست ئەکرێ فەرقی هەیە لەگەڵ مەسەلەن ئەو جیازەی کە ئەیدورێ چونکە جیازەکان فەرقیان هەیە مەسەن جیازەیە بە quality شی نزم دروستی ئەکات هەم تاڵە دەزۆکەی مەسەن هەم دەرزیەکەی کە بەکاریەت هەم ئەو خەیاتی کە لەسەر ئەو جیازەیە. بۆی بتوانێ قاڵبێکی جوان دەرخا. عادەتەن ئەم شتانە هەمی زیاتر وردەکارییە ئەوە بەرنامەیەکی تری ئەوێ بابەتی مەعمەل و دروست کردن و شێوازی قوماش چی بێت و لە چیوە هاتووە و ئەم بوارانە تۆزێ کاتی زۆر ئەوێ. زیاتر کارە دەستیەکان کارە دەستیەکانە بەڵێ ئێستا من زۆرینەی شتەکانم کە هەمە لە شۆڕومەکەم هەمووی ئیشی دەسە هەنێ شتیشم هەیە جیازە مەسەن مەوزوعی جیاز و دەست زۆری فەرقە دەسەکە ئیتر ئەوە بێ بە handmade یانی ئیشی دەسی ئیشی دەسی عادەتەن گرانترە ئەو قوماشی کە بەکاریە کواڵێتەکەی بەرزترە بەڵام ئەگەر شتێکی مناسبتر بێ یان بە جیاز بدورێ ئەو بە کواڵێتیشی وەسەتر ئەدورێت و سعرەکەشی مناسبە بێ و ئەو قسەی جەنابت ئەگە بمانەوێ ئێمە شتێکی هەرزان بکڕین هەنێ جار شەرت نییە تۆ هەر بێیتە سەر مەسەلەن بڵێ هەر بێ من شتی گران لەبەر کەم یان ئەبێ هەر شتی هەرزان یان ئەبێ شتێکی زۆر ئەوە لەبەر کەم کە زۆر گران بێ من شتی هەرزان ناکڕم. زۆر کەس هەیە لەگەڵ ڕێزما بۆ هەموو لایەک ئەسڵەن ناوی هەندێک مارکاتی جیهانی هەیە هەر نایزانن بەڵام ئیتر چوزانم بینیویانە لەبەری کەسێکی ترا یعنی کەسەکان وایان لێ هاتووە شتی مارکە نەبێ شتی زۆر فاخر و گران بەها نەبێ لەبەری ناکا ڕەنگە ئەسڵەن ئەو شتە مارکەی کە لەبەری ئەکا زۆر زۆریشی لێ نەیەت بەڵام لە چاو ئەوایە شتێکی هەرزانتر بکڕێ بە تێچوویەکی کەمتر بۆ جەستەی ئەو زۆر گونجاوتر و جوانتر بێ بەڵام لەبەر ئەوەی مارکەی فڵانە ئەم هەر لەبەری ئەکا. وەڵای من ئەزانی چۆنە با من یەک ڕوونکردنەوە بم لەسەر بابەتی مارکە بابەتی مارکە هەنێ جار یعنی ئیستغلالی وەزعەکە کراوە با من یەک شت پێ بڵێم هەموو عالەم ڕووە کاتە مارکە عالەمیەکان من مارکە عالەمیەکان یعنی ناڵێم ئەوانی چەند ساڵە مەسەلەن هەن تەسەورەکەم چەند ساڵێکی زۆرە هەبێت ئەو مارکەیە تیا تەمەنی سی ساڵە تایەتی چل ساڵە تایەتی پ ساڵە مارکەیە هەیە بەڵام ئیستغلالکردنی وەزعەکەیە من وا ئەیبینم لاوەچێ من ڕە و بۆچوونی خۆم بێت ئەمە ڕەئی خۆمە کاک ئاری هەنێ جار هەنێ کەس هەیە لاوە چێ ئەو ڕەئی منی بێ پێ قبوڵ نەکرێ بڵێ من شتی گران نەبێ شتی مارکە نەبێ لەبەری ناکەم بەڵام من بە حەیاتی نە خۆم نە مناڵم نە خێزانم بە حەیاتی نامەوێ شتێکی مارکە لەبەر مابێت مارکەکە چییە لۆگۆکەیە ڕاستە. مارکەکان ئیستغلالی وەزعەکەیان کردووە کابرا مەسەلەن تۆ ئەچیتە ناو مارکە عالەمیەکانەوە ستۆریەک ئەکا پۆستێک ئەکا ئەڵێ وەڵا من لەناو مارکەیەکام ئەمە پۆزەکەیە پەیوەندی بە پۆزەکەوە ئەوە ئا بەڵێ ئەوە شتێکی زۆر خورافیاتە من حەزم لەو مەوزوعانە نییە بەڕاستی بابەتی مارکە من دایم ئەڵێم من کە خۆشم بەکارم نێنابێت لاواچێ کەسێکی نزیکی خۆم بەکاری نابێت باوەڕ بکە لەواچێ شتە مناسبەکە زۆر لەو مارکەیە باشتر بووبێت بەرگەی سێ جار شتنی گرتووە. کاک دیلان ئەکرێ بڵێین منافسی مارکەکان هەیە؟ کێبڕکێکاری ئەوان هەیە؟ یانی زۆر کەس ئەزانین مارکە ڕەنگە تۆ دڵنیابی لەوەی کە لە چ مارکەیەکی کڕی ئەوە بابەتی ڕەنگە پەیوەندی بە دڵنیایەکەیەوە بێت بەڵام قسەکی خۆشت هەیە من برادەرم هەیە ئەڵێ شتم کڕیوە بە هەرزان زۆر هەرزان بەڵام زۆر زیاتر ماوەتەوە وەکو زۆر زیاتر ماوەتەوە باسی ئەو مەوزوعەم کرد کاک ئاری جان بابەتی مارکە لەگەڵ شتیکی مناسبە فەرقی زۆر وەکو باسمان کرد کابرا کە شتیکی مارکە ئەکڕێ سێکی بەرگەی سێ جار شت نەگرێ یانی مەعنای نیە تۆ مارکەیەک ئەکڕی کۆڵێ پارەی پێ ئینجا کاک ئاری موبالەغەیە سعریان یانی زۆر مبالەغەیە کابرا چاکەتیکی داناوە بای 3000 دۆلارە 4000 دۆلارە 5000 دۆلارە یانی تایەتی بای 10000 دۆلارە یانی دەفتەرێک زۆر زۆرە کاک ئاری یەعنی بەڕاستی ئەو سعرانە زۆر موبالەغەیە. بۆ قسەی خۆش و نوکتەش ئەڵێ وە خۆی ئەچێتە بەرتەوە. یەعنی ئەزانی چۆنە هەموو شتێ حەدی خۆی. هەموو شتێ حەدی خۆی ڕاستە. ئێمە پێمان خۆشە هەموو کەسێک شیک پۆش بێت ڕێک و پێک بێ جلەکانیان پاک تەمیز بێ جوان خۆیان بگۆڕن ئەو جلانەی کە بەکارێنن با feedback ی بێ خەڵک بەدڵی بێ بتوانێ مەسەن ئەو کەسی کە لەبەری ئەکات ئەو کەسەی بەرامبەری بەدڵی بێت عادەتەن ئەو کەسانەی کە تۆ خۆتە گۆڕی عادەتەن هەموو کەسێک کە خۆی گۆڕی بۆ خۆیەتی ئەمە جوانی خۆت و کەشخەیی خۆت و ئەناقەتی خۆت دەرەخەی بۆ بەرامبەر هەموو کەسێک بۆ لەبەرەوەی ئەگەر تۆ جلێکی جوانە لەبەرا بێ لاوەچی حساباتێکی ترت بۆ بکرێ ئەمە ئەمەش مەوزوعێکی هەر ترە. نەفسیەن خۆشە مورتاحترە مورتاحە بیت زۆر ڕاستە. لە ستایلەکانا ئێستەش هەر بابەتی ئیتاڵی و چوزانم فەڕەنسی و ئەمانە هەر پێشەنگن؟ ئەرەوەڵا جا قسەیەکەی ئەڵێ گەر ئەتەوێ مەسەلەیەک ئەڵێ شانم ماوەتێ شانم ماوەتێ چوومە لە مەوزوعەکەوە بەتەواوەتی. ئەڵێ هەر ئەگەر ئەتەوێ کەشخە و زۆر ڕاقی دەرکەوی ڕۆ بۆ ئیتاڵیا و بۆ ڕۆما یانی زۆر قسە لە بۆچی ئیتاڵیا بەم شێوازە باسەکەی کاک وڵاتێکی جوانە یانی ئەو وڵاتە بەو شتە سەری دەرکردووە بەو شتە سەری هەڵداوە بابەت وڵاتێکی پڕە لە جوانی پڕە لە سەقافەت پڕە لە دیزاین پڕە لە دیزاینەر هەر ئەوێ نا پاریسیش وایە. دوو وڵاتن منافسی یەکن بۆ بابەتی دیزاین بۆ fashion show هەنێ کات مەسەن لە ئیتاڵیا کە fashion show یەکە بێت لە فەرەنساش ئەکرێ لە پاریسیش ئەکرێ منافسن منافسی یەکن دوو دوو وڵاتی جوانن لە بواری جلوبەرگا عادەتەن سەقافەتێکی زۆری تیا بۆ پەیوەندی بە بابەتی چیەوەیە جلوبەرگ کاک لەبەر دیلان کردن. پەیوەندی بە دیزاینەکانەوە هەیە بە وردیەوە هەیە یا پەیوەندی بە ڕەنگەوە هەیە هەڵبژاردنی ڕەنگەوە پەیوەندی بە چیە یان کلتوریانە ئەم بابەتە کلتوریان وایە کاک ئاری یانی کلتوریان وایە. کلتوریان وایە سێکی تەمەنی مەسەن ئەو کەسانەی کە خۆیان ئەگۆڕن باوەڕکە لەواچێ تەمەنە گەورەکانیان زۆر ئەنیقتر بێ لە تەمەنە ڕاستە ڕاست. هەرزەکارەکانیان یان گەنجەکانیان باوەڕکە من جاری وایە ئەیانبینم مەسەن یان خاتوونێک بێ یان پیاوێکی بە تەمەن بێت بەڕاستی ئەمەنە جوان خۆیان ئەگۆڕن هەر حەزەکەی سێریان کەی کلتوریان وایە کاک ئاری ئەو وڵاتانە کلتورەکەیان ئەوەیە یانی ئەو کلتور بەو کلتورە ئاوا خۆیان پێشانی هەموو دنیا و هەموو عالەم یاوە بەڕاستی وڵاتێکی جوانە پڕە لە سەقافەت سەقافەتی جل لەبەرکردن ئەتەکێتی جل لەبەرکردن لەو وڵاتە هاتووە ئینجا یانی ئەوە لەو زۆر وڵاتە سەری دەرکردووە. زۆر گرنگە ئێمە ئەو ڕۆشنبیری جل لەبەرکردنەمان هەبێ کاک دیلان جا ئەم ڕۆشنبیریە چەند پەیوەندی بەوەوە هەیە بۆ نمونە من ڕەنگی پێستم چۆنە شێوازی جەستە و جسمم بە چ شێوازێکە قەڵەوم زەعیفم چۆنم و هەروەها ئەمانە تا چەند کاریگەریان هەیە لەسەر هەڵبژاردنی ئەو جلوبەرگەی کە من ئەمەوێ بیپۆشم بۆی دواجار کە چوومە شوێنێک پێم بڵێن بڵێن جلەکانت زۆر جوانە زۆر جوان دەرکەوتی بۆ دڵنیام زۆر ڕاست. زۆرینەمان حەز بەو قسەیە ئەکەین کە زۆر بچینە ڕاست. شوێنێک بەرامبەرەکەمان پێمان بڵێ ئەو قەمیسەو لە کوێ کڕێ و پانتۆڵەو لە زۆر کوێ ڕاست. کڕێ و زۆرە لێهاتووە چۆن بگەین بەمە بۆ نموونە چەندە گرنگە گوێ بەوانە بین کە باسم لێوە کە ڕەنگی پێست شێوازی جەستە ئەمانە تا چەند کاریگەریان هەیە لەسەر هەڵبژاردنی ئەو جلەی کە من هەڵیئەبژێرم؟ کاریگەری زۆر زۆرە بابەتی تۆنی پێستەکان زۆر زۆر فەرقی هەیە مەسەن ئەو کەسەی کە مەسەن گەنم ڕەنگ بێت یان ئەسمەر بێت یان سپی پێست بێت دوو سێ نوع بەس جۆری پێستمان هەیە گەنم ڕەنگ هەیە گەنم ڕەنگ هەیە تۆخیش یانی چوار چوار جۆرمان هەیە باشە. سپی پێست گەنم ڕەنگێکی کاڵ گەنم ڕەنگێکی تۆخ لەگەڵ ئەسمەر وایە ئەم جۆرە تۆنانە کە هەیە لە کەسەکانا ئەبێ بەڕاستی زۆر بە وردی ئیهتیمام بەو جلانە بەن کە لەگەڵ پێستیانا ئەگونجێت یانی ئێستا مەسەن ئەسمەر من دایم هەر پێشنیارەکەم بۆ ئەسمەرەکان مەجموعەی ڕەنگ دیاری کراوە کە ناتوانن هەموو ڕەنگ لەبەر کەن کام ڕەنگانە بۆ لاوە چێ پێیان ئەسمەرەکان ناخۆشە ئەو قسەکەم بۆ بەڵام ئیتر شتەکە ئەسمەرەکان ڕاستیە. کام ڕەنگانە گونجاون بۆ ئەوانەی کە بۆ ئەسمەرن؟ بابەتی ئەسمەر ئەگەر یەکێ زۆر ئەسمەر بێ من وەکو خۆم وەکو تەجروبەی خۆم کە چەند ساڵە تەجروبەم هەیە لە بوارەکەی خۆما ڕەنگی سەوز زۆر جوانە بۆ ئەسمەر سەوز ڕەساسی نیلی شین. ئەخر ئەمانەش تۆخ و کاڵیان هەیە. تۆخ و کاڵیان هەیە هەمووی دەرەجەیە کاک ئاری یانی تەسەورەکە لاوەچە کەتەلۆکێکت بۆ بێنم ئیشەڵا بۆ بەرنامەیەکی تر مەجموعەیەک کەتەلۆکتان بۆ ێنم لەوەچێ بڵێم 200 بۆ 300 بەس تۆنی ڕەنگ هەیە زۆر زۆر یانی ئەم شتانە هەمووی وردەکاری و قیاسات و بە دەرەجە بەڵێ بە دەرەجە فەرقەکە کاک ئاری بە سەنت فەرقەکە ئەو ڕەنگە چەنێکە و چەنێکە بۆیە ئەسمەرەکان گوناحیشن تۆزێ لاچێ زۆر ڕەنگ هەیە بەڕاستی نەتوانن لەبەری کەن ڕەنگی خەنیان هەر بۆ ناگونجێت قاوەیان هەر بۆ ناگونجێت ڕەش کێشەی ڕەنگیان زۆر زۆرە عادەتەن ئەسمەرەکان ڕەش لە بەکارێنن ئی کاکە تۆ ڕەش بەکارێنی بۆ تۆ نابێت ناگونجێ لەگەڵ ئەی پێستی سپی تۆیا سپی پێست نا تۆزێ ڕەنگی سپی بۆ ئەسمەرە بێت؟ ڕەنگی سپی ئەویش ڕەنگێکی سپی بەفرینە چونکە زۆر زەقە کاک ئەبێ بە گڵۆپی سپی دەمچوی داپۆشێت عادەتەن ڕەنگی tone ەکان مەسەن ڕەنگی off white هەیە بێجیژی کاڵ هەیە کرێمی هەیە ئەم ئەوانە. ڕەنگانە گونجاون بۆ ئێ ئەسمەر. باشە خۆ ڕەشپێستەکان ڕەنگە تۆخەکانیش لەبەرەکەن ڕەنگ سەیکە من قەناعەتم بەوەش هەیە کە ئەوەش بەشێکە لە کەلتوریان یانی سەیری ئەفریقیەکان بکە ڕەنگە تۆخەکان بەڵێ. بەشێکە لە کەلتوریان وەکو بەڵێ. ئیتاڵیا نییە وانیە ڕاستە. ڕەنگی کراو هەندێک بابەت بەکارێنن کەواتە ئەوەی ئەوە قسەی ئێمە لەسەر ئەو ڕەنگانەیە کە ڕەنگێکی مەسەلەن سپی ئەسمەر تۆزێ ڕەش ها لەسەر ئەم بەڵێ ڕەنگانەیە کە زیاتر بەڵێ. لە وڵاتانی ئاسیاش زیاتر ئەم بەڵێ. ڕەنگانە باون. کاک دیلان یەک بابەتی تر پۆشینی جلوبەرگ پەیوەندی بە ژینگەی وڵاتەوە هەیە بۆ نمونە ئێمە لە ژینگەیەکا گەورە بووین هەمیشە مەرگەسات و تراژیدیاکانمان زۆرن هەڵەبجە و ئەنفال و چوزانم ڕاگواستن و هەموو ئەمانە کاریان نەکردۆتە سەر ئەوەی کە لە هزر و تاکی ئێمەیا زیاتر پەنا بەرێتە بەر ڕەنگە تاریکەکان، ڕەش، نیلی، ئێستا بۆ خۆت showroom ت هەیە وانیە؟ بەڵێ. یانی هەتا ڕەنگە قاتێکی چوزانم ڕەنگێکی سپی بفرۆشی ڕەنگە تۆزێ دەی زەحمەت ڕەش بێت بفرۆشی زۆر زەحمەتە دەی زۆر نیلی ڕاستە بفرۆشی کاک ئاری. کاریگەریان هەیە؟ کاریگەری زۆر زۆرە چونکە عادەتەن ئێمە زۆر بە ڕەنگەکان ئاشنا نەبووین. یانی زۆر ڕەنگە ئێمە پێی ئاشنا نەبووین لەوە چێ سەمەسەن ئێمە پێمان عەیبە کابرا مەسەلەن پیاوێک لە تەمەنێکە ڕەنگی سوور بەکار بێنێ یانی تۆزێ قورسە پێمان قبوڵ ناکرێ لەوە چێ هەزار comment ێ و هەزار قسەی نەشیاوی پێ بۆ بوترێ. کولتوری ئێمە وایە بەڵام لە کولتوری ئێمە وڵاتان وا نیە. بەڵێ کولتوری ئێمە ئەزانین بە چەند ڕەنگ من هەر خۆم ئەزانم یانی لەوەتی فامم کردۆتەوە و لەناو ئەم بوارەیە ئیشم کردووە من ئەزانم کە کولتوری ئێمە قبوڵی ناکا هەنێ ڕەنگێ بەکاری بێنین کاک ئاری مەوزوعی ڕەنگ زۆر گرینگە یانی ئەبێ ئیهتیمام بە ڕەنگ بەین ئاگامان لە ڕەنگ بێ چی لەبەر ئەکەین چونکە ئێستا من هەنێ جار ئەچمە شوێنێ ئەبێ هەر شوێنەو جلی خۆی لەبەر کەم بەڕاستی مەجموعەیە جلم هەیە ناتوانم بۆ ئێرە لەبەری کەم لەبەری لەواچێ تووشی زۆر قسەی قورستر ببمەوە هەرچەند ئێمە زۆر گوێی بەو بەو شتە ناین کە پێمانەوترێ لەبەروی عادەتەن لە ئاخیرا هەر یانی بڵێم لەواچێ مەسەن لە بوارەکەی خۆما خۆم ڕاست بم لە بواری خۆما کە باسی خۆمەکەم کە چەند ساڵە ناو بوارە مەجموعەی ڕەنگەکەی ئێمە زۆر خومان پێوە گرتووە بابەتی ڕەساسیە ڕەشە نیلیە وەرنە دەرەوە لەو ڕەنگانە بەسە تەواو ئەم جیلە تازەیەسە بە خۆشحاڵیەوە زۆر ڕەنگ هەیە بەکاریەت کە پێشتر بەکار نەهاتووە ئەم جیلە تازەیە زۆر گرینگە یانی ئیهتیمامێکی تەواو بە خۆیان هەیەن من لێرەوە زۆر سوپاسیان ئەکەم و دەستخۆشیان لێ ئەکەم بەڕاستی مەجموعەیە گەنج گەنجی تازە کە پێگەشتووە بەڕاستی جوانن بەڕاستی کەشخەن ئیهتیمام بە خۆیان هەیەن ئەو جیلەی ئێمە کاک ئاری هەرچەند ئێمە جیلێکی زۆر زۆر کۆن نین بڵێین وەڵا زۆر کۆنین بەڵام وەسەت لە بەینەکەین بەڵێ یاریەکەین ئەو جیلە کۆنە هەنێ شتێ هەر ئێستاش پێی قبوڵ ناکرێ ئێستاش ئەم جیلە تازەی کە دروست بووە هەر قسەی نەشیاو تەعلیق دان نەش قسەیەکی نەشا یعنی ها ئیتر نازانم چۆن وەسفی کەم یعنی چۆن پێتان بڵێم قسەیەکە کە یعنی عادەتەن نازانم خۆشە بیڵێم یان نا ئەم شتانە بابەتی قسەی comment و تەشهیر و ئەم شتانە من کە ئەیبینم لەواچێ من خۆم زۆر ئاسایی بێ بەلامەوە لەواچێ زۆر کەسێ پێی قبوڵ نەکرێ ڕاستە. بچێ ڕێگای دادگایی پێ بگرێ مەسەن بچێتە مەحکەمە شکاتی لێ بکا بەس ئێمە ئاساییە بەلامانەوە کاک ئاری گیان زۆر هەیە بەداخەوە ئێستا ئەم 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 مەوزوعە هەیە ئێستا کە بابەت کەسێک ئازاد نییە چی لەبەر ئەکات ڕاستە. حوڕ نییە چی لەبەر ئەکات ئێستا من حەزەکەم هەموو شتەکانم سپی بێ ئەچمە شوێنێکی مەسەن ئەچمە ناو بازاڕ باوەڕ بکە لەواجێ بچمە بازاڕ فەیسێکی فەیسێکی زۆر لەسەر من بێ لەواچێ تەعلیقێکشم بۆ بێ بەڵام من هەر گوێی نێمێ بڕۆم بڵێم لەواچێ مە ئەمە بوونێتی خۆم وایە حەزەکەم ئەم ڕەنگە لەبەرکەم ئەبێ خەڵک ئازاد بێ لە ڕەنگ بەکارێنانا عادەتەن بۆیە هەموو کەسێک ئازادە چی بەکارێنێ. ئەو ئازادیەش لەوەوە سەرچاوە ئەگرێ کە خەڵکیش. ئەبێ بێدەنگ بێ. ئەبێ بێدەنگ بێ. ئەبێ بێدەنگ بێ کۆتایی هات کاک ئاری. یانی بەڕاستی ئەزانی چۆنە. تۆش هەر جارێک دوو جار سێ جار. هەرچەنە ئێستا باشترە کاک دیلان لە چاو پێشتا لەبەر ئەم social media و بابەتانە ڕەنگە کارئاسانی باشی کردبێ. بەڕاستی زۆر گۆڕانکاری کراوە زۆر ئیهتیمامی پێ ئەدرێ ناڵێم ئەم جیلە تازەیە بە خۆشحاڵیەوە ئێستا ئیهتیمامێکی زۆر بە خۆیان ئەیەن ئاگایان لە خۆیان ئاگایان لە تەندروستی خۆیانە من هەر کەسێک یە بۆ لام مەسەن موالیدی 2004 ە باڵایەکی جوان face ێکی جوان جسمێکی جوان ئەم یاری جیمەکەن ئیهتیمام بە خۆیان ئەیەن ئاگایان لە پێستی خۆیان ئاگایان لە جل لەبەرکردنی خۆیانە بەڕاستی دەستخۆشیان لێکەم ئەو جیلە کۆنەی کە هەیە ئیتر ئەبێ بەڕاستی بگۆڕێت تەواو یانی ئێمە ناڵێین کاکە یەکسەر تۆ وەرە سەر سوور وەرە سەر سەوز وەرە سەر مەسەن خەنەی پرتەقاڵی قورسە تۆزێ ئەبێ وردە وردە لەگەڵیا بڕۆی هەتا وردە وردە تۆزێک لەگەڵ ڕەنگەکانا ڕاین. زۆر ڕاستە. پەندێکی کوردی ئەڵێ کە ڕیش هاو ئەبێ شانەشی بۆ هەڵگری ئارە وەڵا. ئێستا ئەڵێن کە ڕیش هاو ئەبێ قاتەکەش بزانین چی لەگەڵ ئارە وەڵا بە تەئکید. ڕیش بووەتە بابەتێک لەگەڵ بابەتی مۆدە و ئەو بابەتانەی ئێستا بەڵێ گونجاندنی بۆ ئەکرێن زۆر جا ڕاستە. خۆشبەخت ئەوانەی کە ڕەش و با بڵێین ڕیش و سەریشان تاڵی سپی تێکەوتووە ئەوە هەر زۆر جوانتر و ئیتاڵیانەترە ئەوەی کە من ئێستا ڕەنگە خۆم خۆ حالی حازر وام تیایەتی دیار نازانم نییە لە دوورەوە تیایەتی دیار نییە لە کەپسم کردووە جێڵم لێیاوە نا نا لە تیایەتی چ زۆر کاک دیار بەس نەبێ ئەڵێن زۆر جوانە وا نییە کاک جوانە بەڵێ دیلان؟ عادەتەن بابەتی ڕیش من لە وەرزی زستانا پێم جوانە ڕیشێکی کەم دابدرێ لەوەری لەگەڵ هەم لەگەڵ هەموو جۆرە ستایلێکی زستانەی ئاگونجێت بەڵام لە مۆسمی هاوینە کاک ئاری بەڕاستی پاکتەمیزترە لابرێ fresh ترە پاکتر بێ جوانترە هەر هەستەکەی مەسەن کەسە تۆ بەڕێزت ئەم بەیانیە تۆم بینیوە بەڕاستی face ێکی جوانت هەیە بەقوربان پاکی یانی هەستەکەی کە ڕیشت لابێی شتێکی قورست لابردووە لەسەر دەمچاوت ڕاست ئەم شتە قورسە هەستەکەی گەرمە کە داتناوە ڕیش عادەتەن ڕیش زۆر گەرمە و هەنێ جاریش سوودی خۆی هەیە بەڵام لە هاوینانا لاببرێ ئەگەر بە پێی face ئەو کەسانی کە face یان جوانە ئەگونجێت. پێشنیارەکەم لای بەرن بۆ مۆسمی هاوین. جا ببورە قسەکەی تۆشمان تەواو نەکرد داوای لێبوردن ئەکەم تۆنەکان تۆن بەبەتی بابەتی ئەسمەرمان باس کرد. باوەکە ڕێک ویستم باسی سپی و ئەوانەی تریش کەین بزانین بۆ ئەوانیش چ ڕەنگێک گونجاوە. ببورە تۆزێ شتەکەمان درێژەی خایاند بابەتی تۆنی باوەڕکە من و کاک ئاری لە هەر شوێنێکا دانیشین ئەو مناقەشانە دروست ئەبێت و تەواو نابێت قسەکردن لەگەڵ کاک ئاریا زۆر خۆشە بە خۆشحاڵیەوە. تۆنی پێستەکان باسمان کرد باسی گەنم ڕەنگمان کرد گەنم ڕەنگ گەنم ڕەنگێکی کاڵ زۆر ڕەنگی لەگەڵا ئەگونجێت ئەتوانێ زۆر ڕەنگ بەکار بێنێت لەبری کاڵە پێستی ئێستا بەڕێزت گەنم ڕەنگی کاڵیت سپی پێست نیت من یەکسەر ئەو کەسانی کە یان بینم کاگاری گەنم ڕەنگێکی تۆخە. ئەجا خۆ مە پۆزی سپی بەسەر منان لێ ئەڵێم سپی. نا گەنم ڕەنگێکی کاڵە. ناڵێم کاک ئاری دەرەجەکان زۆر زۆری فەرقە جاری وا بە ملیم بە سانتیم فەرقەکات دەرەجەکان بۆیە گەنم ڕەنگی زۆر کاڵە سپی پێست نییە سپی پێست ئەزانی چۆنە کاک ئاری ئەبێ وەکۆ قەمیسەی بەری من بێ ئەمە سپی پێستی پێ ئەوترێ یانی قازەکانن کە بەڵێ هەنێ دەمچاو و هەنێ پێست هەیە زۆر زۆر سپی بێت ئەوانیش بۆیان نییە زۆر شت هەیە لەبەری کەن گەنم ڕەنگەکان گەنم ڕەنگە کاڵەکان زۆرینەی ڕەنگەکان ئەگونجێ لەگەڵیانە زۆرینەی تر باسی کە زۆری ناکەین ناتوانین بیژمێرین بڵێین مەسەلەن ئەوە فڵان و قاوەی پێجی و نازانم یانی هەموو تۆنەکانی ڕەنگ گەنم ڕەنگە کاڵەکان چانسیان ئێستا بەڕێزت سەوزت زۆر لێ جوانە زۆر سوپاس وایە باشە پیرۆزت بێ زۆر زۆر جوانە سوپاس هەر ڕەنگی تۆخیشی لێیە بەڵێ ڕەنگی تۆخیشی لێ ئاخر گەنم ڕەنگ باسی چیمان کرد ئێستا من ئەو ڕەنگە بینم هەستەکەم ئاسوودەم کاک ئاری ئەزانی مەوزوعی ڕەنگ باسمان کرد پێشتریش ڕەنگی ڕەنگەکان عادەتەن کە ئێمە ئەیبینین ئێستا من ڕەشە بینم هەستەکەم گەرمامە من ئەبینی گەرماتە بەڵێ ئەزانم. یەعنی ئەزانی کە ڕەنگە بی ڕەنگی ڕەش ئەبینم هەستەکەم گەرمانە گەرمامە لە وەرزی هاوینا بەڵام ڕەنگی سەوزی کاڵ بێجی سپی پرتەقاڵی شین ڕێک بۆم وەرزەیە تۆنەکان زۆر بەڵێ جوانە وایە. خەنەیی ڕەنگی قەیسی تەبعەن ڕەنگ ئەمساڵ مۆدی ڕەنگی جەرگیشە ڕەنگی جەرگی و ماڕۆنی ئەمساڵ یەکێکە لە ڕەنگە زۆر تازەکان لە هەموو عالەمە نەک وڵاتێک دەست بۆ نیشانی کردبێت پیاوان بۆ و بۆ خۆی بڵێ هەر ژنانیش. بی من بێت بۆ هەموو عالەم ئەمساڵ ڕەنگی ماڕۆنی و جەرگی زۆر مۆدە زۆر کەشخەیە زۆر چاک. بۆیە ڕەنگی سپی پێستەکانیش زۆر ڕەنگیان لەگەڵا ناگونجێت ڕەنگی شینیان لێ جوانە ڕەشیان لێ جوانە عادەتەن ئەو ڕەنگە کە دیاری کراوە ڕەش ئەویش بە پێی دەرەجەکان فەرقەکە چونکە ئێستا ڕەنگی ڕەش هەیە خەڵوزییە وایە. تۆزێ کاڵترە تۆزێ تۆخترە ئێستا هەموو ئا دەرەجەکان تۆناتی بەردەستە. هەیە زۆر ڕاستە دەستەکان ئەی ئەوانەی کە دەستەکانی. وەکو ئارین بۆ سەوە ما باس کاک ئاری کاک ئاری ڕەنگی پێستی گەنم ڕەنگێکی تۆخە. من کاڵەکانم لێ وانیە؟ زۆر زۆر بڵێن کاڵ نییە ڕەنگ کاک ئاری ڕەساسی زۆر لێ جوانە ڕەساسی پێشنیارت بۆ کەم ڕەساسی بەکار بێنی سەوزیشت لێ جوانە سەوزی فستقی یەکێکە لە ڕەنگە جوانەکان ڕەنگی فستقی شین دەرەجەی هەیە شینی کاربۆنی بۆ تۆ زۆر جوانە کاک ئاری شینی کاربۆنی شینی کاڵیش ئەبێت سپی جوانە سپی جوانە بەڵام ئیتر من بەڕاستی پێتەڵێم جارێک تر ڕەشم بەکار نێنی هیوادیشم ڕەشە. هیوادارم هیچ کەسێ ڕەش بەکار نێنێ لە بری گەورەترین کێشەی من لە شۆڕومەکەمان ڕەشە. کاک زیلان ئەزانی بەس کەنتۆرەکەی بکەرەوە هەر ڕەشە چێتەوە هەموو شتەکانی ڕەشە. گەورەترین کێشەی ئێمە ئێستا من هەموو جارێک کە ئەو کڕیارە کە یە بۆ لای من یە بۆ شۆڕومەکەم باوەڕ بکە ئەڵێم کاکە بە دەست من بێ ڕەش نەیەنم چونکە حەزم لە ڕەش نییە خۆم بەڵام زەروریشە ستاندێکم بۆ دابین کردوە باوەڕکە لەم سەرەوە تا سەر هەمووی ڕەشە. دەست خۆش کاکە میلان سپاس. دەست خۆشیتان لێکەم. ماندوو نەبی دەست خۆش. خۆشحاڵم. زۆر سپاس.